في ساحة للعلم كنا نلتقي، والحب والإخلاص زاد قلوبنا، نمضي إلى نور اليقين ونرتقي، قمم الفلاح وتاجنا أخلاقنا. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد الأمين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. دەرسانی ڕابردوو باسی فعلی ماضی و مضارعمان کرد. گوتمان فعلی ماضی یەکەم جار ئەو دروست دەکرێتن، لەبەر چی؟ لەبەر ئەوەی بەپێی زەمەن تەرتیبی زەمەنی ئەوە بە دەرەجە یەک دێت. دوای ئەوەی چ دێتن؟ فعلی مضارع دێ. فعلی مضارعیش گوتمان ئەگەر هات بە مطلقی هات، یعنی تەقید نەکرابوو، نەبەسترابوو بە زەمەن، هەم لە بۆ حال دەبیتن لە بۆ ئێستا و لە بۆ داهاتوش دەبیتن. بەڵام ئەگەر هاتو قەرینەیەکمان هەیە بوو، یعنی شتێکمان هەبوو بۆمانی تەحدید کرد بوو کە وەکو بنمونە یەکتوب الآن، ئەو دیارە بۆ حاضرە. بەڵام ئەگەر بەس وشەی یەکتوب یان تەکتوب ئەو فعلی مضارع بە تەنیا بوو، ئەوە ناتوانێت تۆ تەحدیدی کە یا لە بۆ حالە یان لە بۆ ئیستقبال لە بۆ داهاتوە. فعلی ئەمڕۆ ئەمڕۆ کە دێنە سەرێ دەڵێتن و ئەمە الأمر بالصيغة. ئەمر بالصيغة چیە؟ وشەی بالصيغة ئەمە دوو جۆر ئەمرمان هەیە. ئەمرێکمان هەیە ئەمری مطلقی پێ دەگوترێتن وەکو وشەی اكتب، انصر. و هەروەها ئەمریش کەمان هەیە فعلی مضارع مقترن بلام الأمر، ليكتب، ليدرس. ئەوش هەر فعلی ئەمرە، بەس چۆن بوویتە فعل ئەمر؟ خۆ ئەسڵا فعلی مضارعە، بەڵام لامی ئەمری چووتە سەرێ، کە لامی ئەمری دەستە سەر چێ دێتن؟ عینە هەر دیلالەکەی دەبێتە ئەمر، دەبێتە فەرمان کردن. بەڵام ئەوەی ئێستا ئەمە کە دەخوێن و ئەمە الأمر بالصيغة مەبەستی پێچیە؟ تەنها ئەو فعلی ئەمرەیە کەوا لام الأمری، یعنی مضارعی لام الأمر سەر ئەو نییە، فعلی ئەمری مباشرە، فعلی ئەمر وهو أمر الحاضر. دائما فرمانش بە چێ دەکرێ؟ فرمان بە مخاطب، بە کەسی بەرامبەر دەکرێتن، فرمان بە غایب ناکرێت. ئەگەر مانێ فرمان بە کەسی سێم و بە غائب بکەین، دەبێت چی بکەین؟ باشە، بە فعلی مضارع مقترن بلام الأمر بکەین لەو حالەتی، ئەگەر نا ناتوانین فرمان بەوی بکەین. فهو جار على لفظ المضارع المجزوم. فعلی ئەمر دائما گوتمان سەرەتا فعلی ماضیمان هەیە بە پێی زەمەنی، دوای ئەوەی دەکەینە چێ؟ فعلی مضارع. لە فعلی مضارع بەڵام ئاگادا بن ئەو فعلی مضارع دەبی چی بیتن؟ دەبی مەجزوم بیتن، مەجزوم بیتن. لە پاش ئەوەی مەرحەلەی سێم ئەو چی لێ دروست دەکەینەوە؟ فعل ئەمری بۆ دروست دەکەین. بۆ نمونە ئەمە فعلی ماضیەکەمان هەیە نەسارە، نەسارە، دەیکەینە مضارع دەبتە چی؟ باشە تازە ڕاستمان گوتمان لە بەسەر تاکەی وەردەگرین، لەبەر ئەمە حروفی ئەنەیت و هەمزە لە بۆ چ بەکاردێ؟ همزة لبو متكلم وحده، نونك متكلم مع غيره، يا لبو غايبي. بس ئەمە دائما فرمان بە چێ دەکەین؟ کەواتە تاکەی بەکاردەین، ئاگادار بن. کەواتە تاکەی بۆیە دەرێت چێ؟ تەنسوڕ. ئەمە چیانمان وەگرت؟ تاکەمان کرد، نصر تنصر. باشە گوتمان فعل ئەمرە چ وەردەگیرێ؟ لە فعل مضارع مجزوم. باشە با بێن ئەو فعلی مضارع بیکەینە مجزوم، لەم ماناخت سەری بۆ چی؟ لم تنصر، لم تنصر. باش کاتێک کە کردمانە فعلی مضارع مجزوم چ دەڵێ؟ سەیری کتابەکەی خۆتان کەن. فإن كان ما بعد حرف المضارعة متحركا، فإن كان ما بعد حرف المضارعة متحركا. با نمونەیەش کەش بینە گۆڕی ئەمە تاوەکو ئەو دوو شتە لێک جیا بکەینەوە. بۆ نمونە مە فەڕەحەمان هەیە، بیکە مضارع بە تاء چۆن دەخوێنرێتەوە؟ فەڕەحە دەتە چێ؟ تاکە چه حرەکەیەکی لەسەرە؟ فەڕەحە تفەرح، تفەرح. لەبەر چی ئەمە باسمان کرد لەسەر ڕابردوو؟ لەبیرتان کرد بۆچی مضارعەکەی دەبێتە مەضموم؟ تەنها ڕوباعیەکان گوتمان، جا چ ڕوباعی مجرد بێ چ ثلاثي مجرد بحرف واحد، ئەوانە کە دەبنە مضارع کە دەبن حرفی مضارعەکان دەبتە مەضموم، دەبتە چی؟ مەضموم. باش بابین لەمی بێخی سەرێ چی لێ دێتن؟ لم تفرح، لم تفرح، لم تفرح، تفرح. زۆر چاکە. بابێ سەیری ئەو دوو نمونەکەین، لم تنصر، لم تفرح. چی دەڵێ؟ فإن كان ما بعد حرف المضارعة. حرف المضارعة لێرە چییە؟ سەیری کەن تاکەیە، لێرە حرفی مضارع تاء، لە پاش حرفی مضارعة لێرە چی هات؟ نون هات بەڵام ئەو نونە چیە؟ ساکینە. بەڵام ئەو لێ لە پاش حرفی مضارعی چی هات؟ فا هات. ئەو حرفی مضارعە چیە؟ مفتوح فتحەیە. وەیان نا؟ ئەو دوو جیاوازی هەیە ئاگادار بن ئێستا ئیشمان پێ دەبیتن. فإن كان ما بعد حرف المضارعة متحركا ئەگەر لە پاش حرفی مضارعی چ بوو متحرک بوو کە دەڵێن متحرک گوتمان فتحە و کەسرە و ضمە ئاگادار بن ساکن سکون حرەکە نییە چی لێ دەکەین؟ فتسقط منه حرف المضارعة دێنەمە حرفی مضارعەکەی چی لێ دەکەین؟ ڕەش دەکەینەوە زۆر چاکە کەواتە لێرە چی لێ دێ تاکەمان ڕەش کردەوە وەیان نا؟ عین وەکو خۆی دێرینەوە حالەتی خۆی چۆن بوو وەکو خۆی تەنها چی ڕەش دەکەینەوە؟ تەنها تاکە ڕەش دەکەینەوە جارێ وفرح فرح يعني نفسي فعل مضارع مجزومەکەیە تەنها و تەنها چی ڕەش دەکەینەوە؟ تەنها تەئاکەی حرفی مضارعەکەی ڕەش دەکەینەوە وەکو خۆی چۆن بوو وەکو خۆی دەمێنێت ئێستا و بۆچی فرح یعنی چیا؟ دڵخۆش بن دڵخۆش بن انشاءالله ئە فتسقط منه حرف المضارع حرف مضارع كما رش کردووە وتأتي بصورة الباقي چۆن بۆ هەدەمینێ مجزوما بەڵام چۆن حالەتی جزم چۆن ئاخیری ساکینە ئەگەر هاتو صحیح الآخر بوو و هەروەها ئەگەر هاتو تەثنیەش بوو یا مجموعش بوو نونەکانی ئاخیر دەبێ حذف ببن عینە بۆ حالەتەی دەمینێتن فتقول في أمر الحاضر نمونەی هینایتەوە من تدحرج تدحرج چ فعلێکە؟ فعلی مضارعە تدحرج گوتمان لەبەر چ تاکەیە بەکاری نا؟ تدحرج وەرە لەمی بێخینە سەرە بیکەینە مەجزوم چی لێ دێتن؟ نفسی شت هیچ گۆڕانکاری بەسەر دامەکە چونکە ئەوانە کەلیمانە سالمن ئە تو دح ریج تەنها ئاخیرەکەی دەبێتە چی؟ دەبێت لەبەر چی دەبێتە ساکن؟ چونکە فعلی مضارع مجزومە ئەگەر مفردش بوو صحیح الآخریش بوو دەبێتە سکون. با بێن نفسی ئەو فعل مضارع مجزومە تەنها چی ڕەش دەکەینەوە؟ تەنها تاکەی حەزف دەکەین تەنها ئەو تا ڕەش دەکەینەوە لەبەس ئەو تای ڕەش دەکەینەوە چونکە ئەوە فعلی مضارعە. لە کاتی فعلی مضارع دەکەینە فعلی ئەمڕ تو دەبی ئەوە یائی مضارعەیە تائی مضارعەیە دەبێ نەیهێلین باش دەڵێ وەکو خۆی دەمێنێ بەپێی قاعدەکە وەکو خۆی دەمێ وتأتي بصورة الباقي مجزوما وەکو خۆی دەمینێتن دەبتە چی تاکەمان ڕەش کردەوە بووە دەحریج نفسی فعلی مضارع تەنها ئەو تائەی ڕەش دەکەینەوە و لە مەکەش وەلامی مەجزومە نادەم نامینێتن بۆ دەح ریج دەح ریج ئێ ئەوە لە مفڕەدی ئەگەر بوونە دوو دەتە چێ دەحریجا بەس لە ئەسڵەکەی دێ چیە مضارعەکەی چیە چێ دەزانی تدحرجانی ئەگەر جەمع بوو تدحرجونە تدحرجانی تدحرجونە زۆر زاکە ئێستا دین ئەو دوانە دەیکەینە ئەمر گوتمان یەکەم جار چی لێ دادەنین دەیانکەینە مەجزوم دەیانکەینە مەجزوم باش ئەگەر کردمانە مەجزوم یەکەمیان چی لێ دێ لەم تدح ریجا چێ دەزانین لە بەچێ هەلی هات؟ لەبەرئەوەی ئەوە مامۆستا مثەنایە لەبەر هەندێ نونەکەمان حەزف کرد. لەم تدح ریجا لەم تدح ریجو ئاخیرەکانیان چیان لێ هات؟ نونەکان حەزف دەبن نونەکان لە مەجزومی حەزف دەبن لە حالەتی مەجزوم دەستی ڕابردوو من خوێندمان نونەکان ئەو نونە نونی تەثنیە و نونی جەمع ئەوانە حەزف دەبن لە بەچ حەزف دەبن باسمان کرد چکانە عەلامەتی ڕەفعن ئێستا فعلی مضارع مەجزومە کەواتە نابیتن لە حالەتی جەزمی ئەگەر مفرەد بوو دەبتە سکون ئەگەر مثەنا و تەثنیە بوو چی لێ دێ ئاخیرەکان حەذفی نونەکان ئەگەر هاتوو مثەنا و جەمع و نونەکان حەذف دەبن باشە بێ نەفسی حالەت بێن چی دەکەین تاکانی مضارع ڕەش دەکەینەوە دەبتە چ دەبتە دەحریجا دەگەر چیت کەش دەحریجو دەحریجا دەگات دەحریجو ئەو ئەمرەکانی تیان دەحریجا دەحریجا وەکو لە کتابەکەی خۆتان لاپەڕە 67 ئیشاڕەی پێکرایە. بۆ نمونە تدحرج ئەو فعلی مضارعی مجزومە مفردە دەبتە چێ؟ دحرج ئەو بۆ فعل ئەمر ئەگە بۆ تەثنیە و دحرجا نونەکە چی لێ هات؟ حذف بوو. ئەوەکەی دی دحرجو نونەکە دیسان لێرە چی لێ هات؟ حذف بوو. بەڵام ئەوانە هەرسێکیان لە بۆ چنە؟ لە بۆ مذەکەرە. مذەکەری مفرد و مثەنا و جەمع خطابیشە. باشە دی ئەگەر جارێ لە بۆ مؤنث بیتن لە بەرامبەرەکەت دەحریجی دەحریجی ئەسڵەکە چییە؟ خۆی دەحریجینە وایە نا؟ ئه ئەدی دەحریجا عینە دیسان دەحریجانی تو دەحریجانی نونەکە حەزف دەبێتن. ئەوی ئاخیری ئەگەر هاتوو نونی نسوەی چۆ سەری بۆ چێ؟ دەحریجنا. ئەدی ئەو نونە بۆ حەزف نەبوو؟ نونی نسوە حەزف نابێ. حتا وتان باسمان کرد لامیش تەدەخول ناتانی تەدەخولی نونی نسوە بکە هەر وەکو خۆی دەمێنێت. دەوڵەتی سەر بە خۆی ناتوانێت دەخولیان بکە. ئه تێگەیشتن شێوازەکەی فعلی ماضی دەکەینە مضارعێکی مەجزوم کە کردمانە فعلی مضارعی مەجزوم لامێکمان خستە سەرێ دێن چی لێ دەکەین؟ لا حرفی مضارعی حذف دەکەین. حرفی مضارعمان حذف کرد ئاخرەکەش سکونە وەکو خۆی دەمێنێ. ئەوە لە مفردی. ئەگەر مثنى و تەثنیە بوو نونەکانی ئاخری حذف دەبن. ئێوە تدحرجینە ئەوە هەیە تدحرجی دحرجی دەتە دحرجی عینە بالضبط بخۆی تدحرجی بخۆی ئەسڵەکەی چییە؟ دحری بخۆی دحرجەیە فعل مضارعەکەی ماضیەکەی کە دەکەیتەوە مضارع دەتەچێت تدحرج ئەگەر لە بۆ مخاطبەی مؤنثە بوو تدحرجینە وەیان نا کە دەکەیتە ئەمر دەتەچێ وەرە تاکەی ڕەشکەوە تاکەی تای مضارعەکەی نونەکەی ئاخریش لەبەر مەجزومیەکە و فعل ئەمرانە ڕەش دەبێتەوە دەبتە دەحریجی. ئه فەرموو. تدحرج ئەوێن لە مضارعەکەی ئەوەی خۆیان. ئه تدحرج ئەوێن. ئه ئەو لەگەر ئەوەی لەگەڵی چۆن جیاز بکەینەوە مبنی للمجهولی. بخو تدحرج آخر كان دائما فعل مضارع كذا كان يوم مجهول بضم الأول وفتح ما قبل الأخيرة. ئەوە کەسرە. أو كوات معلومة أو. لە بۆی جیاز. عادي. ئەو قاعدة. قاعدة من ما أخوي. لو معلومة دەڵێم. من لما مبني المعلومة مدرسة رابردو خيندوما قلت من فعل مضارع فعل ماضي بضم الأول وكسر ما قبل الأخيرة. فعل مضارع معلومة كي أو هيز ليرة معلومة كي ليرة برنك بضم الأول وفتح كسر ما قبل الأخيرة. بلا ما قبل فتح ما قبل هنجد بتمامين المجهول. فعل مضارع دائما بضم الأول وفتح ما قبل الأخيرة. إذا تدحرج تبتسأ دبت مجهول بس تدحرج أو كسر أو معلومة أقدر. زۆر چاکە. پرسیارکەتان هەبوو کەس؟ ئێ ئەو تۆ دەڵێ وهكذا تقول وهكذا بۆ شێوازێ دەڵێی فەرح نمونەی فەرحی هینایە لاپەڕە 67. فەرح ئەسڵەکە چییە؟ فەرحا ماضیەکەی مضارعەکەی تفرح لەمی بێخە سەرێ لەم تفرح لەمەکەی حەذف کە و تاکەش حەذف کە بۆ فەرح. ئێ قاتل ئەسڵەکە چییە؟ ماضیەکەی قاتل مضارعەکەی تقاتل لەمی بێخە سەرێ لەم تقاتل لەمەکەی دەبێتە ئاکەی ڕەشکەوە قاتل. ئێ تكسر بەخۆی فعلی مضارعەکە تكسر وەرە لەمی بێخە سەرێ دەگەر بیکەم نا بەخۆی تكسرەیە دەبی تا ئێوەش بخۆ لەم تتكسر تتكسر لەم یەکە دەبێتە لەم تتكسر لەم تتكسر لەم و تا یەکەم حەزف کە تای مضارعەکەی دەستەچێت تكسر تكسر. ئێ ئەسڵەکەی چییە؟ تەباعدەیە بیکە مضارع تتباعد لەمی بێخە سەرێ لەم تتباعد لەبەر چی؟ مەجزومە ئاخی لەبەر لەمی چ سەرێ؟ وەرە لەم و تای یەکەم ڕەشکەوە دەبتە تتباعد. ئێ تدحرج ئەو نمونەشمان تازە باس کرد. تدحرج لم تدحرج ئێ لم تدحرج ولا لم وقت تدحرج تدحرج بس أول لبس فعل مضارع ما قبل أخيري كنت تدحرجت شيء زين جواز كان يوان شيء جواز أو أخيري بوسي لم تدحرج فعل مضارع أخيري كي تشير ده هم؟ إيه مجزومة تا. أو. یەک قاعدە یەک قاعدە ئاگادار بن ئێستاوە ئەوە ئەگەر هاتوو بەچ دەستی پێکرد حرفی مضارعەمان ڕەش کردەوە بەڵام پیتی دوای ئەو مەفتوحە متحریکە ئەمە قاعدەکەمان بەڵام ئەگەر هاتوو ئەو جارەی بۆ ساکن بوو بەچی بوو بە ساکن هەروەکو ئەو نمونەی سەرەوە نصر مضارعەکەی تنصر لەم بیکەینە مەجزوم دەتە چێ؟ لەم تەنسوڕ. با بێین چی ڕەش دەکەینەوە؟ لەمەکە لەمی جەزمە حەزفی دەکەین. تاکەش چیە؟ تای مضارعەش حەزف دەکەین. چ دەمینێتەوە؟ بە سکون دەست پێ دەکاتن. ئایا ئەمە ئەگەر پیتێک بە سکون دەست بکات دەتوانین تەڵەفزی پێ بکەین؟ لا يجوز الابتداء بالسكون ناتوانێت و بە سکون دەستی پێ بکەیت. سەی لاپەڕە 58 دەرێ وإن كان ما بعد حرف المضارعة ساكنا بەڵێ 68 ئەگەر هاتوو پاش حرفی مضارعەکەمان ئەگەر لادا بەڵام چی ماوە؟ ساکن. فتحذف منه حرف المضارع حرف مضارعەکەمان ئەگەر ڕەش کردەوە دەرێ وتأتي بصورة الباقي مجزوما وەکو خۆی دەمینێ کە وەکو باسمان کرد بەڵام چی زیادە دەکەین إضافة مزيدا في أوله همزة وصل مكسورة. هەمزەی وەصلی چی بۆ زیاد دەکەین؟ لێرە ئەوە هەمزەی وەصلی مەکسور دەبتە چی؟ ئەوە جیاوازە ئاگادارە من ئەو نمونە نا ئەوە لە بۆی ناویزن لە بۆی ناویتن چکەمە چەند زۆر فعلی ئەمە بابەکانی فعلی مضارع چی چیمان هەبوو؟ مرفوع ومجزوم منصوب. لە بابەکان چەند زۆر بابی فعلی مضارعمان هەبوو؟ باشە وشەی ئەمە ذهبمان هەیە. ذهب. سەیرکەن ذهب بیکە مضارع. تذ گوتمان تائی وەردەگرین. لەبەر چی؟ لەبەر چی تائی وەردەگرین؟ لەمی بێخینە سەرێ. لەم تذهب. تذهب. وەرە لەمەکەی ڕەشکەینەوە ئەو جارێ دەتە چێ؟ لەم و تاکەی ڕەش دەکەینەوە هەردووکیان. لەبەر چی هەردوو ڕەش دەکەینەوە؟ لەمەکە مەجزومە تاکەش تائی مضارع دەتە چێ؟ ئەخر ذاکە بە سکون دەست پێ دەکا. چی لێ دێتن؟ لا يجوز الابتداء بالسكون بە سکون دەست پێ ناکاتن. چ دەڵێ باشە لە بدایەتی چی بۆ زیاد دەکەین؟ همزەی وصل. بەڵام ئەو همزە وصلش مەکسورە همزەی وصلی مەکسور. في أول همزة وصل مكسورة. بۆچێ وإذ هب. ئەو ئەگەر هاتوو ئەگەر سەیری ئێرەکان ئەگەر هاتوو عینی فعل عینی فعلەکەمان ئەمە باسمان کرد فاء و عین و لام. ئەگە عینەکەی چ مەفتوح و چ مەکسور بوو ئەوە هەمزەی چی بۆ زیاد دەکەین؟ هەمزەی مەکسورە. بەڵام ئەگە عینەکەی ضەمە بوو ئەو هەمزەیە تابعی عینەکەی دەبێت کەواتە دەبتە چێ؟ دەبتە مەضموم دەبتە ئونسڕ. چونکە مەسیح حالەتمان هەیە عین یان ئەوەتە عینەکە فەتحەیە یان کەسرە یان ضەمەیە. لە فەتحە و کەسرە کەسرەی بۆ دادەنین. لە فەتحە و کەسرەی کەسرەی دادەنین. بەڵام لە ضەمەی سادەنین ضەمەی دادەنین. یا لە فعلی مضارعێکمان بدەنێ کەوا عینەکەی کەسرە بیتن. فعلی مضارعەکەی ضرب يضرب. دەست خۆش. ضرب بیکە مضارع دەبتە چێ؟ يضرب. بەس گوتمان یائی وەرناگرین ئەمە تائی وەردەگرین. تضرب. وەرە لەمی بێخە سەرێ. لەم تضرب. سێکە کە دەکەینە فعلی مضارع دەبتە چێ؟ دەبتە اضرب. لەبەرەی بە سکون دەست پێ دەکا مەجبورین ئەمە چی بۆ زیاد بکەین؟ هەمزەی مەکسورە. سەیرکەن ئەگەر فەتحە بوو و ئەگەر کەسرەش بوو هەمزەکان هەردووکیان چنە؟ بەڵام ئەگەر عەینەکە مەضموم بوو ئەوە هەمزەکە دەبتە مەضموم ئاگادار بن. باشە لەبەرەی هەمزە بەخۆت ضەمەکە قورسە ئەگەمە بیکەینە کەسرە چۆن دەخیرێتەوە؟ دەبتە ئی سو تەمەشا زۆر قورسە لەسەر زمانە یانە بۆیە ئەو ئەلفە ئەو هەمزەی وەصلە تابعی چییە؟ تابعی ضەمەکەیە دەبتە ئونسڕ ئونسڕ. بەڵام ئەگەر فەتحە و کەسرە بۆ مشکلەمان هەر کەسرە دەبێت دەستیتن. باشە؟ لە قورئانیش بە هەمان شێوە دەخوێنرێت. نفس حالة هیچ فەرقی نییە. وتأتي بصورة الباقي مجزوما. بەڵام ئەگەر هاتوو بە ساکن دەستی پێکرد ئەوە قاعدەیە لا يجوز الابتداء بالسكون نابێ بە سکون دەست پێ بکاتن. مەزیدەن لەو حالەتەی چۆن خۆمان عیلاج دەکەین؟ ئەمە گەر نازانم شارەزاییتان هەبێ ئیلتیقاء الساکنین ئەگەر دروست بوو دوو سکون گەیشت لە یەکدی چی لێ دەکەین؟ پیتەکەی پێش دەکەینە کەسرە. لێرەش دیسان لەبەر ئەو سکونەی مەجبورین چی بەس پێ بکەین بە کەسرە، تەنها لە حالەتی ضمەش ئەوەش عیلاجمان نییە. مزيدا في أوله همزة وصل مكسورة إلا أن يكون عين المضارعة منه أو عين لێرە مضمومة ينصر یان تنصر تفعل عەینەکە چیە؟ مضمومە. لەو حالەتەی چ دەکەین؟ دەرێ فتضمها ئەلفەکەی هەمزە وەسڵەکەی دەکەینە چی؟ دەکەینە ضمە. کەواتە لێرە سێ حالەتمان هەبوو، ضمە، فەتحە، کەسرە. لە فەتحە و کەسرە هەمزەکان مەکسور دەبن، بەڵام لە ضمەکان دەبی هەمزەکان چ بن؟ دەبی مضموم بی. فتقول فی سەیرکەن انصر انصر انصرا چ حذف بووە لێرە؟ ئەوجا با بێینە سەر ئیعرابی ئونسوڕ چۆن ئیعراب دەکرێ؟ ئی یەکەمیان ئونسوڕ فعل ماضي فعل أمر إيه فعل أمر مبني على السكون مبني على السكون أو أنصرا فعل أمر مبني على حذف النون حذف النون إيه انصروا نفس حالة فعل أمر مبني على حذف النون انصري نفس الحالة انصرا نفس الحالة أدي انصرنا أو نون أصلية فعل ماضي مبني على السكون لاتصال فعل أمر مبني على السكون لاتصاله نون النسوة أقدام چونکە فعلی بەخۆمان فعلی مضارع کە نون نسوە دەگەرێتەوە سەر دەبێتەوە مبنی کەواتە فعل ئەمریشە بەخۆی مبنیە ئیشکالمان لێرە نابیتن. وكذلك اضرب اضرب سەیرکەن اضرب بەخۆی ئاستەکە چیە؟ ضرب مضارعەکەی تضرب لەمی بێخە سەرێ لەم تضرب لەم و تاکەی حەزف کە بەڵام بە سکون دەستی پێ کرد مەجبور بنە هەمزەیەکی مەکسور بۆ مەکسور لە بەس مەکسور ما هەمزەکە مەکسورە لەبەر عەینی فعلەکەی کەسرەیە ئێ اضرب ئێ ئەو جارەی واعلم واعلم ئەسڵەکە چییە؟ لە چ وەرگیرایە با بزانین لە عەلیمەی وەرگیرایان لە ئەعلەمەی وەرگیرایە سەیرکەن تۆزێک ورد بن و ورد وعلم ئایا لە عەلیمەی وەرگیرایە عەلیمە یەعلەم یان ئەعلەمە تعلم چی هانا با بین بنووسین بزانین لە کامەی وەرگیرایە تاوەکو بۆتان بەدەر بکەویتن. حەتان کردەوە یان حەتان نەگرد؟ عالمە ئەویت کەش ئەعلەمە ئەوە ثلاثی ئەوە ثلاثی مزید بحرف ئێ مضارعەکەی ئەوە چی عەلیمە تعلم تعلم وەدی ئەوە ئەعلەمە تعلم. تعلم. دەی. يعلم. تعلم. يعلم. تعلم. تعلم. ئێ وەرە لەمیان بێخە سەرێ. لم تعلم. لم تعلم. لم تعلم. ئەدی ئەوە؟ ئازێ ئێستا بۆتان بەدەر کەوت یان نا؟ لەم تۆ لیم ئێ وەرە لەمەکان دەگەر تای مضارعەکان چیان لێ دەکەین؟ حەزف دەکەین کەواتە بەدەر کەوت وە بۆ چی؟ ئەوە ئیعلەم ئیعلەم ئەدی ئەو بۆ چی؟ نفسی حالت سەیر کە بەچی دەست بکرا؟ لامەکەی عینەکە کەسرەیە یعلم. ئەوە ئیعلم ئەوە ئیعلم زانیتان یان کەرە مضارع و لەمی جەزمی بێخە سەرێ و لەمەکە و حرفی مضارعی ڕەشکەوە بزانە حرەکات چوار دائما فعل ئەمر ئاگادار بن فعل ئەمر چۆن مضارع مەجزومە وەکو خۆیتی نابێ دەستکاری بکەی. نابێت و لێ لامەکە لێرە مەفتوحە لێرە کەسرە تۆ جێیەک جێ کارگە وەکو خۆی جێگە سوڕەی باقی وەکو خۆی دەمێنێتن تەنها چی ڕێژ دەکەیتەوە لەمی جەزمەکە و هیچۆ نامێنێتن و تاکەش تای مضارع نامێنێتن ئاخرەکانیشان سکونە وەکو خۆی بالضبط وەکو خۆی دەمینێتن. کەواتە ئەو لە چ وەرگیرابوو؟ لە عەلیمەی وەرگیرابوو. ئێ ئەی دووەمیان پاشوی انقطع ئەسڵەکە چییە ماضیەکەی؟ انقطع مضارعەکەی تنقطع لم تنقطع انقطع انقطع ئێ ئەوی کە چ وەرگیرایە؟ اجتمع ماضیەکەی مضارعەکەی تجتمع لەمی بێ خەسەرێ لم تجتمع ئێ لەم و تاکەی ڕەشکەوە حەزف کە ئێجیت لۆ بەسێ هەمزەکەمان زیاد کرد لەبەر ئیبتیدای بە سکوون کرد کە ئیبتیدای بە سکوون کرد مەجبورین دەبی چی بۆ زیاد کەین؟ دەبی هەمزەی بۆ زیاد کەین بەڵام هەمزەکان چنە؟ حرەکەی عەینی وەردەگرین عەینەکە چ حرەکەیەک بی ئەگەر ضەمە بوو ئەگەر ضەمە بوو دەبی هەمزە وەسڵەکەی بکەینە ضەمە ئەگەر فەتحە و کەسرە بوو ئێوە قاعدەکەتان لەبەر بێ ئەوتکە ئاسان دەبێ ئێ فعلەکەی تر دەبێت چێ؟ استخرج ماضیەکەیتی بیکە مضارع بۆ بە تاکە مەضمومە تستخرج تستخرج ئێ بیکە مجزوم لم تستخرج لم تستخرج لم و تاکەی ڕەشکەوە حەزفیان کە دەتا استخرج هەمزەکەمان لە بەچە زیاد کرد؟ نا همزەکە همزە وەسڵەکە لەبەری سکون لا يجوز الابتداء بالسكون دەستان خۆش بیت ئە وفتحوا همزة أكرم بناء على الأصل المرفوض فإن أصل تكرم تؤكرم بەڵام لێرە سەیر دەکەین ئا زۆر چاکە سەیری ئەو حالەتەی کەن ئەو حالەتە بۆ ئەو حایلی هات. ئەو حالەتە حالەتێکی جیاوازە. ئەتو چیت هەیە فعلی مضارعەکەی ئەکڕەمەیە. بیکە مضارع. تكرم تكرم باشە لەبەر چی ئەدی هەمزەکەی بدایەتی چی لێ هات؟ خۆی مامۆستا لێرانە ئەگەر عەسفی نەکەی دەتۆ تو ئەکریمی. ئەمە ئیشکارمان لێرە لە چ دروست دەبێ ئەگەر هاتوو با ئەوەی لێرە ئەسڵەکە بەخۆی چیە تو ئەکریمو بخۆ چیە تو ئەکریمو تو ئەکریمو لە تاکەی مشکلەمان نییە بەڵام ئەگەر هاتوو ئەگدێگە هەمزەکەمان بەکارهینا چونکە حروفیانەی توچمان هەیە هەمزەشمان هەیە دوو هەمزە کەتنە سێ یەکتر مەجبورین دەبێ هەمزەیەک چی لێ بکەین حەزف بکەین کە مادام لەوێ حەزفمان کرد کەواتە لە حالەتەکانی دیش حەزفی دەکەین لە حالەتەکانی دیش حەزفی دەکەین بەخۆی ئەسڵەکەی چییە تو ئەکریمو تو ئەکریمو ئەوە لە قەواعیدی حروفی هەمزە دائیمەن چ چۆن دەنووسرێ هەمزەی مەفتوح ئەگەر لە پێشی ضەمە هات ئەوە دەبێتە ضەمەم باشە تو ئەکریمو ئە باشە لێرە مشکلەمان نییە بەڵام ئەدی گەر هاتوو بووە هەمزە هەمزەی حروفی ئەنەیتو چی لێ دێتن ئەگەر ئەوی دابنین دەبتە دوو هەمزە وە یان نا لەو حالەتەیە مەجبورین ئەمە یەکەکیان حەزف دەکەن لێرەش خلافێکمان هەیە ئایا یەکەم حەزف بۆ یان دوام ئەو قەزیەکی خلافیە حل ناکرێتن کات لێرە مادام هەردووکی حەزف دەکەیت چمان لەوە دانایە تەنها تائی مضارعەکەی باش وەرە بیکە مەجزوم توک ریم لەم توک ریم دێ کە دەکەینە ئەمڕەکە چی لێ دێتن هەمزەکە؟ وەکو خۆی بنووسەوە بەس لێرە مشکلەمان لەسەر ئەو هەمزەیە ئایا ئەوە چ وەردەکرێت بەپێی قاعدەکەی بدایەتی ئەمە باسمان کرد گوتمان ئەگەر فەتحە و کەسرە بی بەڵام لێرە چییە؟ ئەکریم لێرە ئەوە هەمزەی وەسڵ فەتحەیە ئەوە حالەتێکی جیاوازە ئاگادار بن ئەوەش لە بۆ چی لە بۆی بزانین کەوا ئەو فعلە لە ئەسڵدا ئەکرەمەیە ڕوباعیە لە دەبێت جیاوازیان پێ بکەنی نێوانیان دەبی بزانین کەوا لە فعلێکی زیادە وەرگیرایە فعلەکە چیە ئەکرەمە بزیادة الهمزة ئەوە ئەو جیاوازی هەیە ئاگادار بن. کورت و پوختەتر ئەگەر فعل ئەسڵە فعلەکە ڕوباعی بوو ئەوە بدەتەوە فەتحە. ناتوانین هەموو حالەتێک، تەنها ئەو حالەتەی زیاتر بۆ بەکاردێتن. ئەتۆ وەکو قاعیدەکان بزانە عەینی مضارعەکەی فەتحە و کەسرە بی کەسرە وەردەگری، ضمە بوو ضمە وەردەگری. تەنها لەو حالەتەی ئەکرەمەی ئەو بەخۆی دەبا ئیکریم بە ئیکریم، چونکە وەکو قاعیدەی ئەسڵی عەینەکە کەسرەیە، کەواتە بێ هەمزە وەسڵەکە سوی کەسرە بیتن وایە نا؟ بەڵام لۆ بەچی لێرە فەتحەیە؟ تەنها لەو حالەتەی ئەو حالەتە بۆی بزانین کە ئەو فعلە فعلێکی ڕوباعیە، کە ڕوباعی بەڵام چێ؟ ثلاثی مزید بحرف واحد. ئەوە تەنها ئەو نمونەمان هەیە لێرەشدا باس کرایە. کەس پرسیارتان هەیە؟ مامۆستا وتمان ئەکریم برێ ئیکریم. بخۆی دەبێ برێ ئیکریم لەبەر چ؟ چونکە کەسرەیە. بەڵام تەنها لەو حالەتەیە لەبەر چ؟ بۆ ئەوەی بزانین کەوا ئەو فعلە لە ئەسڵدا ئەکرەمەیە. ئەکرەمەیە. پرسیارتان هەیە کاکە؟ بۆ دەبێتە ئوکریم و ئوکریم و تۆکریم هیچ اشکالمان نییە نەخێر ئوکریم و تۆکریم و نوکریم و عینە يكرم بس ئاگادار دائما حروفی مضارعەکان دەی مضموم منها لەبەر چی باسمان کرد گوتمان لە ڕوباعیەکان حروفی مضارع دەبنە مضموم لە ڕوباعی جا چ مجرد بی چ مزید بحرف بیت. لاپەڕە 70 اجتماع التاءين في أول المضارع. با بزانین ئەگەر دوو تاء لە بداية. السلام ورحمة الله. کاتمان خلاص بوو ئەوڕۆ دامان نابوو زیاتر بخوێن، بەس دیارە ئەوڕۆ نسیبەکەمان هەر ئەوەندە بوو. باش زۆر چاکاوە بۆ دەرسی داهاتوو ئیشاءاللە کاک. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. في ساحة للعلم كنا نلتقي، والحب والإخلاص زاد قلوبنا، نمضي إلى نور اليقين ونرتقي، قمم الفلاح وتاجنا أخلاقنا.